دەکرێت کە بە پێی ئەو سیستەمە هەر لایەنێک بنکەی جەماوەری لاواز بێت نەتوانێت کورسی مسۆگەر بکات و دەنگی دەنگدەرانی دەسووتێ. بۆیە کاندیدانی لیستی 266ی یەکێتی نیشتیمانی کوردستان داوا لە دەنگدەری کەرکووک دەکەن بەوەی دەنگەکانیان نەفەوتێت دەنگ بە لایەنێک بدەن کە بنکەی جەماوەری بەهێزە و سەرکەوتنی کاندیدەکانی مسۆگەرە. لا پروسی هەڵبژارنەکاندا هاوڵاتیان ئازادن دەنگ بە چ لیستێک دەدەن و چ کەسێک دەکەن بە نوێنەری خۆیان. بەڵام لەم هەڵبژاردنەدا پێویستە دەنگدەران بەگشتی و لە کەرکووک بەتایبەتی بە ئاگاییەوە مامەڵە بکەن و دەنگ بەو لیستانە بدەن کە بنکەی جەماوەریان بەهێزە، چونکە بە پێی سیستەمی ساندلیگۆی هەموارکراو کە لە هەڵبژاردنەکانی ئەم جارەدا بۆ دابەشکردنی کورسەکانی پەرلەمان پەیڕەو دەکرێت، ئەستەمە ئەو لایەنانەی بنکەی جەماوەریان لاوازە ببنە خاوەنی کورسی. سیستمی هەڵبژاردن بە پێی ئەو یاسایی کە لە پەرلەمان دەرچووە بۆ هەڵبژاردن جیاوازە لەوەی 2010، ئەمە بە نیزامی ساندلیگۆی معدلە. ساندلیگۆی معدل خزمەت بە حزبە بچووکەکان ناکا، بۆیە ئێمە لە کەرکووکە لە بەرەوەی بەداخەوە یەک لیست نەبووین وەی دەنگەکانمان بەزایع نەڕوا. ئێستا بەهۆی هەندێ حزبی بچووکەوە دەنگەکانمان بەزایع ئەڕوا یان دەنگی کورد حیساب ناکرێ، بۆیە ئێمە داوا کەین لە خەڵک کەرکووک دەنگ بە لیستە گەورەکان بدەن بۆی دەنگەکانیان بە فێڕۆ نەچێ، بۆی دەنگی کورد حیساب بکرێ و بتوانین زۆرترین کورسی کەرکووک لە 12 کورسیەکە بەدەست بێنین. دیار ئێمە جاری پێش و شەش کورسیمان هەبووە، ئێستا هیوای ئێمە و کارکردنی یەکێتی نیشتیمانی کوردستان پێشەوەی بۆ بەرژەوەندی کورسیەکانی یەکێتی بێ بۆ بەرژەوەندی کورسیەکانی کوردی کەرکووکە. ساندلیگۆیەکی هەمارکراوی عێراقیە بە هەمان شێوە حزب بچکەکان ناتوان بگەنە ئەو ژمارە یان ئەو بەها کورسی کەوا دانراوە بۆ نرخی کورسیەک بگەن. پێی بۆیە کە داوا لە دەنگدەری کە دانیشتوانی دەنگدەری کەرکووک کەم بە تایبەت هاوڵاتانی کورد بۆ ئەوەی دەنگی دەنگیان نەفەوتێ دەنگ بدەن بەو لایەنەی کەوا بەهێزە بۆ ئەوەی دەنگەکانیان بچێتە خانەی ئەوەیە کە وەکو کورسی حیسابەوە بکرێ. من بەدڵنیا دەنگدەری خۆمان دڵنیاە کەم چەند لایەنێک هەیە لە ناو لیست هاتون زیاتر بەس دەنگەکانیان بە هەوای ئەڕۆئستێ بۆ هیچ لایەک حیساب ناکرێن. من داوا لە دەنگدەری کورد خەڵکی ئەم شارەکان ینی لایەنە نەتەوەیی و لایەنە نیشتیمانیەکان و کەرکووک بکەنە پێش لایەنی حزبی و لایەنی سیاسیەوە. لە ئێستادا ململانەی قوارە سیاسیەکانی کەرکووک لە ئاستێکدایە وا دەخوازێت دەنگدەری کەرکووچی بە لەبەرچاوگرتنی بەرژەوەندیە باڵاکانی گەلی کورد دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن، چونکە دەنگدان بەو لیستە لەلایەک هاوکێشەکە بەلای کورددا دەشکێنێتەوە، لەلایەکی دیکەشەوە دەنگی کورد کۆ دەبێتەوە و بە فیڕۆ ناچێت. پێویستە دەنگدەری کەرکووک ئەو هوشیارییە لای دروست بێت کە دەنگ بەو لیستە بەهێزە بدا بۆی دەنگی کورد نەفەوتێ، چونکە ئەگەری ئەوە زۆرە کە لیستەکانی تری بەشداری هەڵبژاردنەکانەکەن مەبەستم لیستە کوردیەکانە کورسی نەهێننەوە و سەرنجام ئەو دەنگانەی لانی دەنگدەری کوردەوە بەو لیستە بچووکانە ئەبەخشرێ ئەبێتە هۆی ئەوەی ئەو دەنگانە بفەوتێ و نەبنە خاوەن کورسی. بۆیە دەنگدەری کورد پێویستە دەنگ بە لیستە بەهێزەکان بدا و تایبەتی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ دووبارە نەبوونەوەی ئەو ئەزموونە تاڵەی کە لە هەڵبژاردنی 2010 ڕوویدا کاندی لیستی بچووک هەبوون دەنگیان نەهاو کورسیان نەهاورد لە پەرلەمان و سەرنجام دەنگی کورتیای فەوتە. لە ئێستادا لەو لیستە کوردیانی لە شاری کەرکووکە هەیە تەنها یەکێتی نیشتیمانی کوردستان چانسی ئەوەی هەیە کە لە 50,000 بەرەو ژوور بۆ 100 بۆ 150,000 دەنگ بێنێ. و ئێمە ئەگە بگەڕینەوە بۆ ئامارانی لە ساڵی 2010 لە هەڵبژاردنەکاندا ڕوویدا دەبینین سێ بۆ چوار حزب لەوانی کە لە ئێستادا بەشداری هەڵبژاردنەکانیان کردووە کەمتر لە 40,000 دەنگیان هێناوە، کە ئەمەش ڕاستەوخۆ پێمان ئەڵێ و بە پێی ئەم سیستەمی ساندلیگۆ کە ئەم دەنگانە ئەستۆ بۆیە دەنگدەر پێویستە هۆشیارانە مامەڵە لەگەڵ دەنگەکەی خۆی بکاوە. بزانیان نیە کە ئەو لیستەی دەنگی ئەداتی ئەگەر لە 40,000 کەمتر بێ ئەگەرێکی لە 180 هەیە کە دەنگەکانی بسوتێ. وەگە ئاشکرایە سیستەمی ساندلیگۆی هەموارکراو کە لە هەڵبژاردنەکانی سی نیساندا پەیڕەو دەکرێت بە هیچ شێوەیە خزمەتی ئەو حزبانە ناکات کە دەنگەکانیان ناگاتە بەهای کورسیەک، بۆیە ئەوەی لەسەر دەنگدەری کەرکووچی پێویستە لەم هەڵبژاردنەدا ئەوەیە بە ئاگاییەوە مامەڵە بکات و دەنگ بەو لایەنە بدات کە دڵنیایە سەرکەوتن بەدەست دەهێنێت. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. چالاکی و سەردانیکردنی لێپرساوان و کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ گەڕەکەکانی شاری کەرکووک